گۆمێ فێڵاوەیە لە دەڤەری باڵەکایەتی، ئەو گۆمەی جوانیەکی بێوێنەی بە ناوچەکە بەخشیوە و دەکەوێتە بناری چیای سێشێل و بەرامبەر چیای حەساری سەکران و دەکەوێتە دووری پێنج کیلۆمەتر لە سەنتەری قەزای چۆمان. ناونانی ئەو گۆمەش بە فێڵاو دەگەڕێتەوە بۆ دەرکەوتنی سروشتی دەوروبەر لە شاخ و داری ناوچەکە لە نێو گۆمەکە، بۆیە ناویان ناوە گۆمێ فێڵاوێ. گۆمی فێڵاو بە تایبەت لە وەرزی بەهار و ئەو وەرزەی کە دەشت و دەر سەوز دەبێ جوانیەکی زۆر تایبەتی هەیە چکە هەم ئەو بەفرەی لە بەرامبەریدایە لە ناو گۆمەکە دەرەچێت و ئەو سەوزایی کە هەشە لە ناو گۆمەکە دەرەچێت ئەمە جوانیەکی زۆر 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 پیشانی ئەو کەسانەدا کە سەردانی ئەکەن سەردانیکردنی ئەو خەڵکەی بۆ گۆمی فێڵاو مەترسی پیسبوونی ژینگە هەیە ژینگەیە لەسەر گۆمەکە و سروشتی ناوچەکە بۆیە ژینگە پارێزان کە چالاکوانان بەردەوام داوا و داخوازیان هەیە لەسەر گەشتیاران لەسەر ئەو خەڵکانی سەردانی ئەو ناوچەیەکەن ژینگەی ئەو ناوچەیە بپارێزن چونکە دیمەنێکی زۆر جوانی هەیە و ناوچەیەکی زۆر جوان و سەوزایەکی جوانی هەیە ئەوانە ئەگەر بە خاوێنی و بە پاکی بمێنێتەوە بەردەوام واکە کە گەشتیاری زیاتر و خەڵکی زیاتر و جوانیەکی زیاتریشی هەبی بە بەڕووی گەشتیاران و بەڕێ بەڕێ ئەو خەڵکەیدا کە سەردانی ئەکەن. جوانی و فێنکی ناوچەکە و سەرنجڕاکێشی گۆمەکە وای کردووە گەشتیاران لە ناوچە جیاجیاکانی کوردستان بەردەوام سەردانی ناوچەکە بکەن و بۆ تاوێک پشوو بدەن و وێنەی یادگاری بگرن. وەڵی دەگە هاوڕێکانم هاتیمە گۆتیان گۆمەک هەیە لە باڵەکایەتی لە منتقەی چۆمانە گۆمەکە پێرن گۆمی فێڵاو ئەم گوت ماچم بەس ببینم داخۆ سروشتەکەی چۆنە و ببینم وڵاکە دیتیتم شکە سروشتەکە زۆر جوانە عقل حکومت ئێتیمان پێوە بدا هەتا وەکو ئاودەست و ئەو شتانەی لۆ دروست بکات و سەرا و ئەو شتانە کە ئێرە ژینگەکەمان بپارێزرێت و گەلک جا شارەوانی بێت ئەو ئێرە خاوێن کەت و دەورە پشتی ئێرە. من وەکو گەشتارێک پێم خۆش بوو سەردانی گۆمی فێلاو بکەم چونکە جێیەکی دڕفێن و خۆشە هاتم لەگەر کۆمەڵێک هاوڕێ بۆ ئەوەی لە ڕەمەزانادا شوێنێکی فێن کە کاتێکی خۆش بەسەر بین بۆیە داوا لە هاوڵاتیانەکەین کە زیاتر ئەو پاشماوانەی لێرە بە زەمینی فڕێ بدەنە شوێنێکی کە دواتر بتوان بگوازنەوە بە شوێنێکی تر داوا لە حکوومەتی هەرێمی کوردستانەکەم کە ڕێگایەکە وەک پێویست نییە ڕێگاوانەکەن بۆ چاپکە شوێنێکی خۆشە فێنکە دڕفێنە خاستن لە مانجی ڕەمەزانی پیرۆزدا بە پێویستە زانانی سەردانی ئەو شوێنە فێنکانە بکەن بۆەوەی کاتێکی خۆش لەوێ بەسەر بین لەگەر برادەرە. باڵەکایەتی پڕیەتی لە ناوچە و دیمەنی جوان و ڕەنگین و سەرنجڕاکێش کەوا بۆ گەشتیاری گرنگن، خەڵکی باڵەکایەتیش داوا دەکەن حکوومەت گرنگی بە ناوچە گەشتیارییەکانی دەڤەرەکە بدات. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، گۆمێ فێڵاوێ لە دەڤەری باڵەکایەتی.